بناوی خوای گەورە سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز و خۆشەویست داوای بانکێشکردنی مەسروڕ بارزانی و قوبات تالەبانی و ئاواتی شەخزەناب بۆ پەرلەمان دەکرێت. 20 پەرلەمانتاری کوردستان لەسەر نەناردنی پرۆژە یاسای بودجە داوا دەکەن هەرێک لە سەرۆکی حکومەت و جێگرەکەی وەزیری دارایی بانکێشتی پەرلەمان بکرێت. یاداشتێن پەرلەمانتارانە لە کاتێکدایە کە لە ساڵی 2013 یاسای بودجە لە هەرێمی کوردستانی لە ماوەی 3 ساڵی حکومڕانی هەرێمی کوردستانیش تەنها 11 جار یاسای بودجە هەبوو. لە بەرنامەی ئەمڕۆ قسە لەسەرەوە دەکەین بۆچی پرۆژە یاسای بودجە نارێتە پەرلەمان، داهاتوو خەرجیەکان لە کوردستان چۆن مامەڵەیان پێوە دەکرێت و ئایا حکومەتێک لە دەرەوەی یاسای بودجە خەرج بکات بە چ جۆرە حکومەتێک وەسف دەکرێت. لەگەڵ هەرێک لە بەڕێزان دکتۆر شێرکۆ حەمامین، مامۆستای زانکۆ، هەروەها دکتۆر کاروان حەمەساڵح، پسوەڕی کارگێڕی و ئابووری، سەرەسەرم پرسانان دەکەین، سوپاسی ئامادەبوونتان دەکەین. کاکتۆر بەخێر بن لە بەڕێزانەوە دەست پێکەین. کاکتۆر شێرکۆ، سەبارەت بە 20 پەرلەمانتار داوای بانکێشتی سەرۆکی حکومەت و جێگرەکەی وەزیری دارایییان کردووە لەسەر نەناردنی پرۆژە یاسای بودجە. هەوڵێکی باشە دەبواێت دەمێ کە بانکێش بکرێن لەسەر ئەم بڵین سەرپێچی یاساییە. بەڵێ، سوپاس. سڵاو لە جەناب و لە بینەران و لە هاوڕێی خۆشەویستم دکتۆر کاروان. لە ڕاستیە ئەم بابەتە بابەتی نەبوونی پرۆژە یاسایی بودجە. ئەگەر تۆ بێتەوە بیرو ئێمە لە ساڵی 2019 قسەمان لەسەر کرد هەر لەم بەرنامەیەوە بە دیاریکراوی لە دوو یانزەی 2019 و کاتە کابینەی نوێم کە خەڵک و خەڵک مەبەستم لە هەوادارەکانی ئەو سێلایەنەی کە لەنا حکومەتەکە بوون، ئەگەر نەژڵێم هەمووی بەشێکی زۆریان و میدیاکانی ئەو کابینەیە، هی سەرۆشی کابینەکە، هینی ئەوانی تریان بەشانوواڵی حکومەتەکە هەڵیاندا پێیان وابوو ئەم حکومەتە جیاواز دەبێت و هێشتا ئەم ڕێز و زەرایە تاقی نەکراوەتەوە و ئەمە چانسێکە بێت لە بەردەمیا. ئەم قسانە زۆر کرا. من ئەو کاتە زۆر بە ڕوونی ڕێی خۆم وت کە ئەم حکومەتە ڕەنگە تەنها لە ژێک شتا بتوانێت سەرکەوتوو بێ، ئەویش لە ڕووی ئەمنیەوە کە سەرکوتی خەڵکە ئازادەکان بەردەستی کاتەوە و بینیشمان لە کەیسی زیندانیانی بادینانە چۆن مامەڵەیان کرد لەگەڵ ئەو کەیسە. ئەم بابەتە نەناردنی پرۆژە یاسایی بەدە سەرکوتکاریدا سەرکەوتو بوو بە قەنەعەتی من ئەم کابینەیە کە درێژکراوەی کابینەکانی ڕابردووە، هەڵبەتە کابینەکانی تریژیا پارتی بەشی زۆری سەرۆکایەتی کردووە و لە ماوەیەکی کەمیشە جا مەبەستم یا دوو ئیدارەی یا دوای بە شکڵی یەگرتنەوەی ئیدارە یەکێتی سەرۆکایەتی کردووە لە هەندێک لە کابینەکانە وەیلا کابینە بە ئیمتیازی پارتی وێشێتیە لە 30 ساڵی ڕابردووە. ئەمە فاشلترینیانە و ئەمە شکست خواردوترینیانە و ئەمە لە ڕاستیە هەر عیبەیەکی گەورەشە پێی بۆتی حکوومەت. یعنی ڕەنگە ئینسان لە دیوێک یانی گەران بێت لەوەی کە میلەتێک ئەو هەموو قوربانیەی دابێ، ئەو هەموو ساڵە خەباتی کردبێ، ئەو هەموو خەڵکە بەتوانە و خوێنکار و شارەزا و پسپۆر و مامۆسایی هەبێ، بەڵام نخبەیەکی ئاوا فاشیل حکومڕانی کەن کە خەڵک بگاتە و قەناعەتی کە ئەمە جگە لە کۆمەڵێک چەتە شتێکی تر نییە لە ناوی حکوومەت. شوێ حکوومەت کاک حەچین بەڕاستی سێ ئەرچی زۆر سەرەشی هەیە، پاراستنی ئەمنێت و ئاسایشە، لایەنی کەمی ژیانە و هەروەها مەسەلەی دابینکردنی پێداویستی سەرەتاییەکانە لە خزمەتگوزاری، لە ئاوی پاک، لە نەخۆشخانە، لە خوێندنگا. وەرە بڕۆ بزانە خەستەخانەکانی کوردستان حاڵیان چۆنە، وەرە بڕۆ بزانە مەسەلە خوێندنگاکانی کوردستان حاڵیان چۆنە و زۆر بابەتی تریش. بەنسبەت ئەم بابەتی 20 پەرلەمانتارەوە، هەموو هەوڵێکی پەرلەمانی کە تابیل لە خەمی گشتی بکە و ئەرکە و پێویستە، یعنی ئەرکی پەرلەمان هەر خۆی لە بنەڕەتە یاسادانانە چاودێریە و بودجەیە و لەگەڵ ئەرکی نوێنەتیکردنیشی هەیە کە چۆنە چێتەوە ناو خەڵک و چکاوان بە دەنگی خەڵک بێگومان بوون بە پەرلەمانتار. بۆیە بە بڕوای من ئەمە یعنی دەبوو جارێ وەکو سەرنج دەبوو ڕێژەکەی زۆر لەوە زیاتر بووایە. یعنی چکە ئێمە ئەزانین کە پەرلەمانی کوردستان 111 کەسە، یعنی منتەقیتیانە لە 111 کەس 20 کەس داوای ئەوە بکە بۆچی پرۆژە یاسای بودجە تەمەنەوە لە 2013ەوە. لە 2013ەوە پرۆژە یاسای بودجە نەچوێتە پەرلەمانی کوردستان و ئێمە ئەو کاتەش لە بەرنامەکەی جەناب پەرلەمانی یانزەی 2019 من ئەو توقعاتانی خۆم وت کە ئەم کابینەیەش بە هەمان شێوەی کابینەکانی تر
براستی نایوید اوی کپیوتی هاو سنجی کل سیستمی پلمانی اگر قراره امی هریمی کردوسان سیستمی پلمانی بیا اوید چیکو بالانس بیا لنیوان در سلاته کنه اوی هاو سنجی هبی لنیوان در سلاتی جیبجه کنو در سلاتی یاسا دانانه دیار بو یعنی هر سرطای اشکرنی کابینه که دیار بو که براستی به هیچ جوری نایوید او هاو سنجی لگل پلمانه هبی و حکومت به هیچ جوری آمدنیه به منبستی دیه پرسینه و بچه تا بردم پلمان و بینشمان یک جار سروشی حکومتو تیم بریار بدستکی ناو انجمنی وزیران که مثلا غیابی پرساندنی هم بکره لدوزار و بیست بله اوانش در راسی هم ببروه امون زیادتی چشی تشریفاتی بود یعنی جور اگل چپل ریزان و جور اگل یعنی میدیاکانی پارتی به طایبتی وین لیکر دبو که اما دستکوتو که زور گوره سروشی حکومت اوان دا سعاد لناو پلمان هم ماوتو بوی ببروه من لگل دستخوشیم و ریزم بو ام هولا ببروه منی چی لستوز نابید و ام حکومت قراری خوی داوا قرار که چیه؟ قرار که اوه که براستی به هیچ جوریک شفاف نبی و به هیچ جوریک دهات حقیقی بو خلطی هرمی کردستان تنهاد با پلمانی شفاف نکا و به هیچ جوریکیش آمادنیا بروات ناو پلمان و به مبستی لیا پرسین و پیشم وایا همو چونانی که حکومت چه باشه وی تاک چه باشه وی کوه به طایبتی لسر استی اگر سروشی حکومت و یا تیمی بر ریال بدستی ناو انجمنی وزیران چه بیت نه پارلمان پیش وقت جوری لر ریکوتن کراوا حتی اتوانم یعنی تا رادی اسامبلی لسر شکلی پرسیاره کنیش مالا سپاس تکم دکتور کاروان جناب شید بخیر بی زمین سر نزی براش بزن سر نبونی یا سای بوچا کارگری چه بونم لسر جانی حوالاتی اگر یا سای بوچه به چیل جانی خلق دگوره اگر نبی کار بلین زیانی چیه با خالق؟ بله، سر تاس پاس بزن آب. سپاس بزن آبش. آرزو سلام هی با دکتر شرکو. سپاس بزن آبش. در اصل نبودی پروژه اسای بودجه یکی که لوشش شازانی که بس لهریم کردستان هیه. لهم اولاتانی که پیان حکمت یعنی بناو و بشوی که لپروسی که اداریان و خرجی و دهاتیان بجوری که تاوکو حوالاتیان بزن امولاتا برای کیو ایرو و نیازی چه لخرجی ها و نیازی چه لبنیادنان ها اما انا پیویسی هم باوی که بودجه که به بلانی که موسالانه حوالاتیان بزنن بازرگانان بزنن سرمایه داران و برای نران درکی بزنن ام هریما سالانه اولویاتی چیه اما و اکات هم حوالاتیان برچاویان رون بید هم و برهنه لی داره کی بزنه اچه دل چه ولاته که و برهنه لی چی اپکا للای کترش و دوخی درونی حوالاته نشتا راده جه گیره بید چون که بدا خواه به نزیکه ایل ماوی 30 سالی رابرتو ها 20 سال هرمی کردوسان بود پروژه اصای بود جنی بود تنه 11 سال هم بود بله 11 سال هم بود اما براستی و اکا ایما که توانیم بله این هرمی کردوسان سراپای دخکی به دخکی ناشفافی آروان لروی سیاسی و لروی آبوری و لروی اداری و پروژه اسای بودجه که وقت من بشه کی دهات و بشه کی خرجیه اما از این دهات که دهاتی نوتی مانه و دهاتی نه نوتی مانه دهاتی نه نوتی کهش او تا به پیغ رکوت نیکی غیر معلن در نوانی که توی پارتیا جور توانی بلین معانات کی زور گوری با حالتیان درست کرد و دهات نوتی کهش ابینین که به جور ناشفافه لوانه چند کسی زور زور کم لدو حزب د صلات دار بزن ام ده هاته په موال د تاک حزبک له پارتیا و لوانی کس یا دوان له حزب کی تر کبزان ده هات یریم کودسان ده هات نو تکی چنه کاک حکیم حزکم یک شد اما ژپ کم لهمو ولاتک رؤیا کی ک اولاته بو رؤیا انا سیتو یعنی اسبم نه امل لم دورو باشه لم دورو ازانی مالیزیا رؤیا چی هل لم دورو کردی گشاری برو پیش بره و پشتیوان بله کرتی تندرستی برای پیش کرتی خوندن برای پیش بره یعنی ولایتی که چند دوره لقاره ای کی تره باشه دلیل و دقت امارات به ازانی امارات نیازی چیه از ایوت که پیش بدهاتی نود نبسه قطر وای کرد و که هر تواوتی پیش کرد لنود تو بدهاتی ناخود دهاتی تر ولاد برای او آوردن تریکاتو یعنی هر ولایتی که پیبله چون لاستی تاگ لاستی خزانش خزانه کان تاکه که هر لخوی بر روی آقای این ناسی تو بلان بداخه و ایما خوما لحریم کردستان این یعنی بم هموهینی خوش منو نزاین حریم کردستان براسی روی آقای چیه برو کیو اروات
نیازی چیه؟ با معامله کردن لگل نوت، با معامله کردن لسر لبوجانوی جهانی آبوري، با معامله کردن لگل حرشکایی دروا، با معامله کردن لگل برزون زمین نوت، با معامله کردن لگل دادگاه فدرالی عراق، با معامله کردن لگل پیوندکانی عراق و ایران و ولاتانیتر. اما و مالی کاتک تو لو هرمکی خودت نزنی چی اگزره؟ اولی اخمیره تو خلق الله کوچک. نزنم اما ولات مستقبلم دیار نیه. خود خویونی و حاله. کار حکیم من هلا سوشال میده پرسیاره کم کرد هر حزم کم براس چکم دائما همیشه او پرسیاره کم ولی ناو برادرانی و کدوم تشویق کمالی بدن همیشه من لو او رقم یالم حاولات یعنی هریم کرسان زور هوشیارم است هوشیاری کن زول است کی برزه برواب که هر پرسیاری اوم کرد و سرانه و بعد زور به جوانی خلق زنه بعد چی و سرانه چی همویان کوک نسروی ام بعد رسوماتی که است هجوره کل سرانه همویان بای خلق اتمو سروی خلق کوچکا لنا هوشیاری نیه کوچکا خلق به امید به لنا هوشیاری نیه به امید به ای بست مو به پروژه اسای بودجه کاته که پروژه اسای بودجه نبید تو نزانی امولات برو کیو اچ لو ولاتانی تر و برهنی ریبیانی سیر کات بودجه فلان ولات ولات کیو کو سعودی ولات کیو کو امارات باشا که امو ولاتانی عربی بن امد سالانه به دو کو تو ما نزان ما زانی کاته که سری بودجه کی اکی سیر کی زودترین بودجه ام سالی بو کتی تندرستی شرکتی تندرستی اچن و بهرانه و براگن بو بونم نجخانی او بونی رگاوبانه اچن لوی تقدیمی او اکن بو یو بهرانه و برابکن اسب راسی هر بازرگانی خو من خلقی کسبی خو من نزانه چیپکا نزانه سالی کی تر چی رویا نزانه یعنی لچبواره که کار بکا که هریمی کورسان گرینگی پیه لکاته که لهنه ولاتان راپرسی اکری به شیوهی که آنلاین لدام دستگاهانی حکمت همو سری سال را پرسیه کری ای هاولاتیان ایو اولویاتی پیوستی ایو چیه؟ هم سالی ما خریکی بین کاربایا، سوتمنیا، تندرستیا، خویندنا چیه؟ ایمو باز لوش بینه یعنی ایمو که تو بودجدنیا نزانی خرج حکمت هم سال بطمه خرجی لی چیه؟ باشه بلان رو تبیج حکمت کنگریه بو و تیدهاتی سی سالیان 36 تریلیون بوا خرجیان 39 تریلیون بود. لو 36 تریلیونه 840 میلیارد. یعنی نزدیکی تریلیونی که با پروژه خرج کرد ولی 36 تریلیون تریلیونی با پروژه. کج حکیم بیان؟ یعنی اوجمارانه ابواهای دوی پروژه اسای بودجه اوجمارانه اعلان کرد. پروژه اسای بودجه اعلان کرد با اوی خلقانی پسپور و خلقانی اداری و خلقانی حکمی و پارلمانتاران که لبرد سیام با اوی بین مناقشه کن بزن اما من همون چند جارگ امنو منو مینه اتو ایم 2008 لزانکویا زانکویی که بیانی اما بودجه ولایت امریکا حتی بردست من ایو را اتران چه لسرم بودجه پیتانوای ام بودجه بشه که زوری بوله یعنی عسکریش تکی باشه یا نه ام بشه لچی ها تعویز که اتوا آیا بشه که بو هاوکاری ولایتانه آیا ام برزوری یا کمه بابا لو ولاتان خسنتری توجینه و ناوند اکادمی کان قصه لسر بودجه ولاته کان بوی بودجه کی متوازن به زائدن در حاوشته واقعی سیاسی و آبوری و کمالاتی ناوچکه بید بلا هم است ایما یعنی نکر اوی که ایما بودجه یک معنی تقصیل سر کن بودجه که نیه بوی بزنیم بیانی چی روید بوی بزنیم حکومت بنیازی چیه یعنی بشه که گرنگی اوی که بودجه نیه دقت با یعنی نزاین لسه چه به نمایه بمجوره ره نمایی درک ریه یک نمونت بو بحث کم حزا کم اگر مجاله بید است حالیان اما زور اگر حوالاتان گوان لیتی لوان همو من با پروسا تپری بین استا ببریار اگر وزارت دارایی و الله همو اوانه که سلفی زواد و سلفی خانو برو همو ام سلفان قرزارن ابه بین و معاشی کفیل که انا بره که اچی بو اویالا چند قرزار 3 میلیون الله به هر استا 3 میلیون که بینی هر استا به 3 میلیون که بینی هیچ مجالی تندی که برای چه سوال که دزیه که ببریار لکه تکه لماوی رابرده بریاره در چوتی اوانه که پیش مرگن لسلفی زواج خوش بن باشه همو پیشمرګه چاوره او بو دوی ته والله راز نه یعنی خلق نه ځنه چګه یعنی تو دوی د سال 500 تعقد تقریبا د سال پر 14 سال 14 سال او پروژه سلفی زواج او سلفی عقار او نه بو دوی 14 سال بله قیرانی 2014 ها بسره 2019 کرونا ها بسره تنها لما و 14 سال دو جار کفیل اگادار کراوت لپر ایا بسریا ای بابا ام کاسه نه به خو ام د کال روی داره ازانی چن کش خزانه دروسه بیت بو ام به برنامه ی ام به برنامه ی تاثیر شکایت سر حولات یعنی حکومت دی هم د هات خو کو گاتو بروا بک برو سی داتا کان یان ک پیت الله تو چن قرضاری تا اس د سال چن ک داوه چن د نیاوه کفیلت کی بجمار بکوت
بلام وره فرمان برک بزنه کودکی داخل چنین کلای حکمت چن معاشی خوراوه لصات چنی خوراوه هیچ باش دیمو لسر بعض کش سیزات سر دکی کارکتر سوارت به برپسری کاملا نرتی پروژه سای بودجه که بنام برپسری سر حکومتیه جگر که وزیری داره و اینجا پیمانی نبودی بودجه و گندالی بە بێگومان بە پێی مادەی نەوەش لە پێڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستان ئەبێ لە مانگی یعنی کۆتایی مانگیدا ئەم پرۆژە بچێتە پەرلەمانی کوردستانەوە واتە حکومەت مقەسیرە نەک مقەسیرە و یعنی تۆمەتباری یەکەمە تاوانباری یەکەمە چی ناوەنەی ناوەنێ چونکە ناکرێ بە هیچ جۆرێک سەرپێچی ئەمە بکا و ئیتر تەمەن خۆی وەزارەتی دارایی ئامادەیەکە ئەم وەزارەتی دارایی پاشان چێتە ئەنجومەنی وەزیران ئەنجومەنی وەزیران وەکو هەموو پرۆژە یاسایەکی تر کە ئێستا مەسەلە بوون نەک پرۆژە یاسای پەروەردە و فێرکردنیان ناتۆتە پەرلەمانی کوردستان لە پێشتر ئەوەی هەمواری یاسای نەوت و گازیان نات بۆ پەرلەمانی کوردستان و کە زۆر بە خراپی لە ماوەی یەک دوو ڕۆژێکا پەرلەمان بۆی تێپەڕان و بە یاسا ئەوەندەی تر پارتیان کرد بە خاوەنی پرۆسەی نەوت لە هەرێمی کوردستانە پرۆژە یاسای بودجەش هەروایە ئەبێ وەزارەتی دارایی ئامادەیکا و بیباتە ئەنجومەنی وەزیران و ئەنجومەنی وەزیرانیش ئەینەرێ بۆ پەرلەمانی کوردستان پەیوەندی نەبوونی یاسای بودجە و گەندەڵی چیە بەدڵنیایی پەیوەندیەکی ڕاستەوڕاستیان بە یەکتریەوە هەیە چونکە کە تۆ لە هەرج وڵاتێکە خەرجی و داهات دیار نەبوو وای ترەوە میزاجی شەخسی دەورە بینێت میزاجی شەخسی دەورە بینێت لەوەی کە لە دەرەوەی پرۆژە یاسای بودجە پارە سەرفەکرێ و ئەم پارەیە ئیتر بە هەدەردانی تیابێ و ئەم شاردنەوەی تیابێت ئەوەی کە پێوتە تاریکاندنی تیابێ بۆیە لە هەموو ڕوویەکەوە نەبوونی پرۆژە یاسای بودجە هیچێکە لە سیما هەرە دیارەکانی گەندەڵی و ئەو حکومەتی گەندەڵ سیستەمی گەندەڵ قەوارەی گەندەڵ کە ئامادە نیە خەرجی و داهاتی خۆی بۆ پەرلەمانیش بۆ نموونە داهات خەرج دەکرێ بۆ موچە بۆ پرۆژەکان مادام یاسای بودجەت نەبێ چۆن لە ڕاستی ئەمیسە میزاج دەورە بینێت یعنی بە قەناعەتی شەخسی من هەرچەندە ئەمان خۆیان یعنی بۆ نمونە خۆ واناڵێن یعنی ئەمان ئیسە لێیان بپرسی ڕەنگە خۆیان بێشێک لە پرۆپر ما بڵێین تەکنۆکراتترین حکوومەتەکانی عالەم بزانن یا بێکەم و کورتترین حکوومەتەکانی عالەم بزانن بەڵام لە ڕاستیە منجایەتی ژووتوومە لەناو حکوومەتی هەرێمی کوردستانە دوسێ حکوومەت و دوسێ وەزارەتی دارایی هەیە هەر ئەنجومی هەرێمی کاروباری نەوت و گاز هەمە خۆی حکوومەتێکی بچووکە وەزارەتی سامانە سروشتەکان کە عەقدەکە نەوتە فرۆشێ پارەکەی کۆوەکاتەوە ئارتی بانک کە پارەی نەوتی تێچێت و جاران بانقی کوردستان بوو ئەمەش بۆ خۆی دەسەڵاتێکی تر و هەیبەتێکی ترە لەناو پەیوەست بە پرۆسەی داراییەوە لە هەرێمی کوردستانە وەزارەتی داراییش کە پارەیە دەنیە و ئێستا کۆمەڵی ڕێنمایی و ئەمانەش دەرەکرێت کامووی ڕێنمایی خراپ و لە دەرەوەی یاسا کە چکە بە هیچ جۆرە باج و ئەمانە ناکرێت لە دەرەوەی یاسا بێت و بە قەرەقوشیانە و بە میزاج سەرفکرێت بۆیە بە بڕوای من لە مەسلەی باش حکمی قەرەقوشی هەیە بە دڵنیای لە مەسلەی باش حکمی قەرەقوشی هەیە کە حەکیمیانی یعنی هیچ باجێک نابێت لە دەرەوەی یاسا بێت ئەبێ باج بە یاسا جێگیر بکرێ و بێ نوێنەرانی گەل واتە بێ پەرلەمان ئەمە 900 ساڵ پێش ئێستا لە بریتانیا ئەم پرۆسەیە دەستی پێکردووە کە لە سەڵاتەکانی پاشا سنووردار کراوە وتوان نابێتەوە بەم جۆرە پارە سەرفکرێ نابێت لە دەرەوەی نوێنەرانی گەل پارە سەرفکرێ وردەوردە ئیتر سیستەمی پەرلەمانی و مەسەلەی ئەوەی کە نوێنەرانی گەل چۆن تەداخولەکەن و چۆن یاسا دائەنێن بۆ باج و باج نابێت لەسەر خەڵکی فەقیر وەژار بێ ئەبێت جیاوازی کرێ لە ئاسی داهاتەکانە بەڵێ ئەمەی کە لە هەرێمی کوردستانە هەیە بەڕاستی بە شێوەیەکی قەرەقوشیانە کۆکرێتەوە وەکو کاویتۆ کاروان وتی خەڵکی زۆر بە جوانی وەصفی یەکا کە ئەمە سەرانەیە ئەمە باج نییە و ڕۆژانەش دەیان نمونە بڵاوکرێتەوە و لە هەمووشی ئەساسی تر دیار نییە ئەم پارەیە کە لە خەڵک وەرەگیرێت لە سەداسەت لە خۆیان سەرفەکرێتەوە نمونەیەکی زۆر بەسیت مەسلەی ژینگە و ڕێگاوبان و ئەوانە کە هەموو کەسێکی ئۆتۆمبیلەکەی نوێکاتەوە و یا ئۆتۆمبیلێکی تازەکە بە نای خۆیەوە ئەم پارەی لێسەنن بەس ئایا بە فیعلی ئەمە لە جادۆبانەکانی کوردستانە بەکاردێتەوە ئەوە فەرموو ڕێگای سلێمانی کەلار کە ناونراوە ڕێگای مەرگ ئەوە چەند ڕۆژێکە کۆمەڵێک گەنج چالاکوان هاتوون لە مردە نووسنگی سلێمانی پەرلەمانی کوردستان مانیان گرتووە بۆ تەواوکردنی ئەو ڕێگایە مەعقولە ڕێگایەک نازانم بۆ 10 ساڵە 12 ساڵە خەریکین تا ئێستا پێیان تەواو نەکراوە ئێ باش ئێم پارانەی کە بە ناوی ڕێگاوبان و ژینگەوە لە خەڵک وەرەگیرێ ئەچێ بۆ کوێ
لتابلوی نوی اتومبیل هلا ماوی رابردوه بلای کمو روژی 500 میلیون دینار بز برای براتیات شوی سلیمانی تابلو فروش راو پارکی چوه باشوه لشوی اصرف کرده تو و بوی لراستیه لوی که به هیچ جوره نابه باش به میزاج و برنمایی و بپریار بیت ابی بناوی اصابیه و اش بیت بزنده چون صرف کرید و ناش بیاد لسر خالتشی فقیر باشه. باز مسئله برنامه بونی حکمت برای یاسای بود جلسه من سعی کنم که پیش برنامه که بعضی که بون ولایتی که کانادا گر حکمت سالی یاسای بود جنی بیده به حال باشه تا. بله. یعنی بله میم و لد و زار روسیان زاو پیشتریش سالانی پیشتر هندی سال نبود. یعنی بو هر برنامه میه حکمت برای یاسای بود جبر و برای او. لبروی لراسیا لیره حکومت منیه لیره دسالات منیه که حشیم دسالات جایه حکومت جایه. اما ایم دسالاته دسالاتشی بل مالی جردیشه. دنیوان مالی برزانی و مالی طالبانیه زور رونه اما لیره میراتی خویانه کن اوانش دوی میراتی خویانه کن میرمانه؟ است بپلی یکم دو میرمان هیا میری برزان و میری طالبان لیره میر بافلا لیرش میر مسعود برزانیه و هر وها اتوانم بلم چند خیزانه کی سیاسی و چند کانتونه کی دسالاتی بچوکیش لجرسایی ام دو میره هیا هر وی ام ایواره که خبر بلابوته و که شاناز ابراهیم احمد که جاری مکتبی سیاسی شتین اجتماعی کردستان همون صدوق زنکو کانی منطقی که کردوته و زنکو حکومی کان و از این مکسر زنکو نشوا زنکو چرمو نشوا ولی سیاستی شتین اجتماعی کردستان هم برو نکاتو یعنی عمل کوی دنیا بوده عمل کوی دنیا و بدال نیایی لمنطقی پارتی بخوندن بله هر نکری به هیچ جوری عمل لمنطقی پارتی خرابتره خب نزنم منطقی پارتی خرابتره بوی امن اما ای سلمانی امانت حکومت نین اما دسالاتن دسالاتش پیویسی با پروژه اسای بوجنیه دسالات پیویسی با قمع پیویسی با زبروزنگ پیویسی با سرانه سندنه و کویک امان پیر رویده مثلا دهتا کشتر لی خزینی پارتی ویشتی نیه هر خویان وطیان لو روژانه جگری سرشو حکومت وطی چلوسی با پنجاه و دابش یکین اوتیاب کشه که سخته بله ای باشه بو نای گورد بۆ نای گۆڕێت چێ دەسەی گرتوون خۆی سە تیمی گۆڕان و یەکێتی حدودی دوانزە کەسن لەناو پەرلەمان لەناو ئەنجومەنی وەزیرانە بۆ ئەمە ناگۆڕن ئەوتی سەردەمی دوو ئیدارەیە بەڵام خۆشی ئەوە باشە خۆ تە بێژەکەی ساڵ زیاترە بەڵێ بەڵێ پێشتریش پۆستی هەبووە لەناو ئەنجومەنی وەزیرانە پێشەوەشی بێبەر جێگری ڕێیس وەزەرا بله پستی ها بوده و هر جگری رئیس وزرای لخویان بوده و هر و هر و تابع جکی حکمت ولای میایه و هر روزه و تیوانی و یک اداریه دوهم ام رقمی که جناب باست کرد دهات یعنی 46 تریلیون بوده 46 تریلیون بوده خرید 49 تریلیون ای باش اما رک پیاده شوانی او بانگشانه که یعنی کرد یعنی اما یاسای چاکسازی مانی نازنم 100 میلیارد 150 میلیارد بو خلق گره یعنی دوائی اما رک پیاده شوانی او بابته آن دلان 3 تریلیون کرتینانی هم بودی مولاد که اکتور مسئله یاسای بوجه و باج رسومات هیچ پیمینده که هست که یاسای بوجه ده تکانی باج رسومات چون دیار بون و باسی پسیاری اوت کرد که بلین پسیاری اوت کرد و جیازی باج و سرانه تو بخود با چونه چیه لبرای باج سرانه خوی لراسه باج بله لهمولاته که هاولاتن باجه حالتی که ارینیه شتی که باشه بلان بو لبر اوی که بر پسیاریتی خواهد سر حکمت لولاتانی که باج ورنگنده هاولاتیان بوی حکمت با عرضی خوی چیه ای بیکه بس دیره که شکل وای پاره لخلقی شسنن هر با عرضی خوی چیه ای کرد باج به پسیاتی خواهد سر حکومت که حکومت برانبر بو باجه خدمت به حولاتیان که لری رگاوبان لری بوجانه وی جرخانی او بول کتی تندروسیه کتی بشی جنگه همو اوانه بلان به داخوا او حالتی که انکه او به پسیاتی حال ناگره همو من ازانین که ام باجه زو زو نادیاره یکم دی بخریت خدمتی خلق کناخره ابی بخریت خدمتی خلق لهاو لهاو بشی بوجی گشتی ولاتا بشی مسئله باج و درامت که هاو حکومت دهات کی زوری هه که بل صدا 400 ل ام سال ده صدا 400 دهاتی باج و گمرک زای کردو باج و رسومات و گمرک زای ده صدا 400 زای کردو بلام ای خیره بل صدا چن ده خدمت گزاری زای کردو نخوش خانه کان درمانی ل نبره رقابان کان باش کراو اما هاو کې شنه صدات 400 با قصي وزيري دارایی او شمالان کې اعلان کړ
من جمارکان بلگاو 300 میلیارد بو سال رابردو نزیکی 556 من براورد کردو بما لماوی د سال رابردو د سال رابردو استا لسدا 400 زی کردو ای خدمت زایل صلاتن کمی والله جاوا حوالاتان همو ما نزانین که خدمت گزاری چی بسرهات و جاده رگاوبان خدمت گزاری کرتی تندوسیه خسته خانکان یعنی وکبراسی کارسات یعنی همو کس زانه اما یکم که ام به بسرهات هل ناگرن خالی دوهام مسئله بعدش که بیاسر رگ خرید دو جور خرجی معنیه دو جور دهات معنی دهاتی گوره و دهاتی نگور حالاتی بونم نشون نگیا بکره دهاتی کی نگور باشه تو سالانه حکمت مانگی کی او سال آباد خوی پریلی اسنت باشه اما نگوره بله آوانی که کسبت لو شون آن عکن لو دکان آن او خلقی کسبی که لبازاره دهاتی کی گوره و بتایبتی دهری میکردن که دو کی سیاسی آب ورکی زوزر شلوقه هر رجوع هر ورزه و هر سالی بنوعه که بله بشی دهاتی بعدو که من نمی‌نم برای بدعتی سرانه لهری میکردن ام برای بدعتی بتخمین پر لخلق ورکی یعنی است من خلق ناسم شریکی ها بود روشتو دیگه که من به هول دوای کرونا من لذرم. الله برای فلزمنی خوراگین. من حقم نیه. لکاته که لو ولاتان شریکی قبلی فلز کرد و هاوکاری کن. تو بانک نبی به اوی هاوکاری داره. او شنانه بکن که خریکی فلز کن. لو لاشو بی سرانه ان لبسنید. او جاتو به تمای 900 شریکی فلز نکه. 980 مقابل فلز نکات. شتی کیتر من لیره خطریاتی کم باز که تمنا کم سرکی حکمت جوی لبید. اگر انجمنی وزیرانه یکی کتاب یک توس عقلی اقتصادی و اداری هبید که من تا است گمانم کسی تانی اختصاصی که لوباره هبید اگر نه لرو علمی و کات کدو با جکت با جورک زور اکی با بی اوی که در هایش تی واقعی سیاسی و اقتصادی و کمالاتی خلق که بید از آنی چی درست هبید؟ چی درست؟ اما علم هبید شرکات لفرمی و ابن بنافرمی با امر رقم بلم باید بلام حوالتی بغلتی نگاو دسلطیش دلی پی خوش نبی که اوتری اون 10000 شریک افلاسی کردو افلاسی نکردو با تعهدی شریک که خوی افلاس کرد به شوی کی نفرمی تجارت کرد با اوی راب کلا بعد دیگه بعد که اون نزوره با نمونه من چند هش شریک دست آناسم شریکه بله شریکم با چیه نه حکمت پروژه ای با کرتی تایبه هر با خزم و بنماله تندرات هم فروش نو و کرین فروش نه شرکت باوری که بتوانی بچدایی تندره کی بچدایی هاوردو هنرده پیاب کی بلام است شرکت کان اصلا نه وی شرکت که لخوانه کنوا و کو پیشانگای و کو حد و کو شویکی نفرمی بزنس کن باشه بس پیام که دوست داری بزنی چیو من پیام که من میه با سرکی حکمت اگر بام جوره بعد جور رسمات بر دوام زور بید و پیداشون ویکی جدی لسر نکرد دل نیابن سال با سال بزنس لهرمی کردند کرتی دایبت برو نفرمی بودنشن برو نفرمی بودنشن او که ات شرکت نزدی چند کارمندیه نزدی هر تعاویدی دهاتی چنگا نزدی ام شرکت بنوی کیو هاورده هنر ده اکا ل دو سه پشت و خریکیش کار بن که اما بشه که حقیانه لبر اوی که درقتی امها مبادج رسومات نه باید اساس رتکی به تعاویدی درکوتو شرکت او بر دوام برو نفرمی بودنچه بزنس او بر دوام برای منافر می‌نداش. اگر ام بر دوام، ام جوره بر دوام بیت قناغی کی زور خطر چاوری کتی تعبت لهاری می‌کورسان لبکاری لزوره گلش تکانیتر. زایدن ام بعد جور رسمات که اکری وجودم که آتشی علی که من ام سال زرنم کدوم؟ الله بتو اعلانی فس افلاسی خوب که له ولاتانیت تو سالانه آتشی اوراقی مالی خود بعد فینانشال استیتمنتی خود ام شرکتان تقدیمی برای بلاتی گشتی بعد جو مرگ کن بعد جو رسومات کن. لسر بنمای او، اگر جمعانه کنه به آشنو شون آو شون آنها چیکی اوراق کن. لسر او بنمای آشن بعدو خارجی لیزن. باز لیره خوان تخمین کن. الله تو بیا و نبی مثال. همو ساله که تو جلو. دلایلشون با کسکاریم تو اگر بعد کن بعد رسومات کن نبی دوکان کد دار. بیز زبط. لولاوا. لولاوا شرکتی زور جور معنی به میلیارد دینار، به تریلیون دینار قرضه. و یک کس لگول کالتری پناه. و پاریل بالا شرکتی نوت مانه، شرکتی تلکومنیکیشن مانه، زور اگر شرکتی تر مانه، پاره نه. لکاته که لولاتان ام شرکت جورانه بوده تسرچاوی کی دهات بوچی، بوده صلات، بو حکمت. نزد بر رسومات که بعد رسومات کهش بو کیه دتی؟ بعد یکی اگر جوازه که انتی جوایه. نزدی لگال واقعی خرج نکرده با خدمت گذاری نزدی با کیوچه همیشه چندین سالم قوانین لگه داده تو اما کوتینانی مچی پی پرکنن کوتینانی مچی پی پرکنن لکاتی که باشه
ئێمە زۆر پرۆژە بین ئیعلانە کرێ بازرگان هەیە بە 20 ملیۆن دۆلار خەڵکی کوردستانە پارەکەشی لە ناوخوایە و بەرهێنانەکە ئەگەر بێت و پرسیار بکەین ئەم پارە لە کێوە هاتووە لە دەرەوە هاتووە ئەگەر لە وڵاتێکی تر بێت لە پچینەوە لە ما ئەکرێت تۆ 20 ملیۆن دۆلار لە کێو بوو ئەگەر لە ڕێی حیزب بوو و بەرهێنی حیزبیەوە نەبێت چۆن ئەتوانی 20 ملیۆن ئیستیسمار کەی لە کۆمەڵە شوقەیە لە شاری ئارام نەزانی هی کێیە پارەکەی لە کێوە هاتووە لە کاتێکە یعنی دیقەت بە ئێمە ئەگەر حسابی پووڵێ بکەین حەوزێ بکەین لە هەرێمی کوردستانە ئەم پارە ئێتە ناوی ئەو پارە چێتن دەرەوە ئێستا ئەوە تێ 46 تریلیۆن دینار داهاتەکەی بوو لە خەزیەکان 49 بووە 48-49 یان 3 تریلیۆن کەمیمانە بووە ئەی ئەم 20 ملیۆن و 30 ملیۆن دۆلارە چێکە لە هەرێمە شوقەی پێ دروست ئەکرێ ئەم پارە لە کێوە هاتووە کەواتە ئەگەر دیقەت بین هەر بەراورد دەبکەین ئەم پارە ئەو پارەیە کە لە بودجە وەلاخری حیزب لایەقا بۆ خۆی دوایی لە ڕێی بازرگانی حیزبیەوە ئێن ئەیفرۆشنەوە بە خەڵک سوپاس دەکەم دکتۆر ناوبڕێکمانەیە دێم وڵاتان بەڵا بینەرانی بەڕێز ناوبڕێکی کورت و دوێنێ وڵاتان لەگەڵ ما بمێننەوە تۆپ ئارت تاکەبریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام لەگەڵ پاکێجەکانی بۆ هەموومان لە کۆرە هەموو پێداویستیەکانت لە یەک پاکێجدا بەردەستن کاتژمێری زیاتر و گیگابایتی زۆرتر پاکێجەکانی بۆ هەموومان لە کۆرە هەفتانە و مانگانان و پڕ لە گیگابایتی ئینتەرنێت و کاتژمێری پەیوەندی کردن بۆ سەرجەم تۆڕەکان پاکێجەکان بۆ هەموو هێلەکانی پریپەید بەردەستن بۆ بەشداربوون پەیوەندی بکە بە ئەستێرە 238 پەنجەرە ئەو پارەکە ڕاستەکە پارەکە بەسیتە بەسیتە سەبە سەبەسیتە بەسیتە بەسی چیە فێر نەبی ئەلو ئەلو برنجی مەحموودە بەڵێ باجیوە بگرن ئەکتەری سەرەکی ڕێکلامەکانی ئێوە لای ئێمەیە جا ئەگەر هەفتە زۆر جا ئەگەر پارەیەکی زۆرمان نێنێ ئیتر ڕێکلام و مێکلامی برنجی مەحموودیش فونیش جار ئێستا جواب مەوێت برنجی مەحموود ڕێکلامی نارە چۆن؟ برنجی مەحموود ڕێکلامی ناوێ بەسیتە بەسیتە سەبە سەبە بەسیتە شێ بوریا؟ ئەی تۆ ئێستا نەگیرا بووی؟ ڕوبا بە ئەو ڕێکلام بوو دڵنیا بڵی نیا ئەو چپسەی وێنەی نیا هەر تامێکی بخۆشە بۆ من بە ئەو خۆتۆشە ئادەی پێ بڵێن چییە؟ نینیا هەر نینیا چپسی نینی تامێکی لە یاد نەکراوە تاکەبریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام جارێک تر سڵاوتان لەبێت بینەرانی بەڕێز دکتۆر ئەگەر ویستە تەقسە لەسەر داهاتانی حکوومەت کەی کرد چەند ڕۆژی ڕابردوو باسی 46 تریلیۆن داهات خەرجی 49 تریلیۆن سەرنجی وەق سەرەوەی 840 ملیاریش بۆ نمونە بۆ پرۆژە تەرخانکرابێت ئەگەر یاسای بودجە هەبووە یعنی وردەکاری دەبوو لە خەرجکردنی بڵێن ئەم پارانە چون خەرجکراوە یاخو حیساباتی خیتامی هەبێ بەڵێ بێگومان تەمان لەگەڵ ناردنی پرۆژە یاسای بودجە بێ حکومەت حیساباتی خیتامیش بنێرێ بۆ پەرلەمان ئەبێ بژمێرەی کۆتایی یعنی ئەو پارەی ساڵی ڕابردوو چۆن صرف کردووە و حکومە دەمانە هیچی نەکردووە و ئەمە ئەوەش بڵێم پەرلەمانیش لە ما زۆر زۆر کەم تەرخەمە یعنی پەرلەمانیش دەبوو لە پرچینەوەی جددی لە حکومەت بکردایە بەس بەداخەوە زۆرینەی پەرلەمانی لە قازانجی خەمی خەڵکا بەکار نایە زۆرینەی پەرلەمانی ئێستا لە قازانجی قایمکردنی سڵتەیەکی بنەماڵەیە بەکار دێتوانە هەر بووە پەرلەمانیش ئەوا بینی لە 111 کەس 20 کەس داواکە کە سەرۆکی حکومەت و جێگرەکەی و
وزیر دارایی بین پارلمان بو اویک بو چی تاسه پروژه اسای بو جانی یعنی کواتا پارلمانیش نیتوانی به هیچ جوری ارککان سرشانی خو راپرین بل بیگمان بودجه دهات و خرجیتیا و ملاکاتی تیا و پروژه کانی شتیا اگر به هاتا پروژه اسای بودجه هبوایا همو معنا به لپارلمان کورسانه به چندین روزه وای قسان سر کرایا و درب کوتایا جاری ام کوتنیانه بو ام کوتنیانه بو سئلی نوت برز بو تو باجو رسومات و سرانه لخلق زورتر زیاتی دی بوا کمپر نبوا بسطا سطا زیایی کردوا باش دروازه سنورکان دهاتکان یان زیایی کردوا بهای دولار بلا ساهج ده زیایی کردوا بهای دولار دعمی ها و پیمانان بقولی خویان پروژه اسای بودجهان لیشی حوتی 2020 و قصد بواری جبجه کردنا و بقولی خویان 150 میلیارد دیناری با حکومت گراندوتا وای نبود. آو پیشتر لکابینی پیش دیگه اون داده کردنی تو. دیگه اون وارد کرد. وانیا یه خویم وام تو خو. ایا او که اتاق ده ولت چی بود؟ ام پروژه است. یعنی کتی که امن دم مهمه. دشوار رجع کردوسانه که باشه میشه. باشه. یه کوانتا بوتی. یعنی ام کردنی آن چیه؟ سه سال و کدومی اوی است؟ از خارجی میشه. تقریبا پیشتر 900 میلیارد گویی است. بوده 920 میلیارد. امن نکته که. بله امن نکته که. خالق دانه مزرعه. بله. خلقش تقاعد بوا موشش كم كراوة توا باشا خوش أنا لنا زم أو ندم دوم موش أو سين موش من بريوا كتي بيداني تخصيص كراوة موش زيادة آخر رنجة بني هني دام مزرنا كهبي بتأشيد بني هني دام مزرنا هي ولا كرتي عسكرية هالنوس دعوة يكى حفتة يشيتيو يكى يشتاي بارتي ولقو بابا كان يتريشي أما دام مزرنا هرتيا بس أكيد بنو منو تشوشش تريلونه بله تریلیونی که با لمعویسی سالی را دو با پروژه خرید نکری ای چون علی کار در رخصین ره چون یعنی رگاو بانکان چاک دکرین چون خدمت گزاری دگین ره تا اینجا اما یک اما یک ایمال این کابینه که فاشیله شکستی خوارد و اوان انشالله نخیر سرکوتو بین اما همو ارچی حکومت یعنی لپیدانی مچاکوت کردو تا بله یعنی لکاته که اما یکی که لیشکان و ایش چی رنگ زور سرچیش نبی لولاتانا راستیا. بوی نکرد یعنی تو لوف پار قبیا برای چی امن دکمی با پروژه کن تخصیص کی و پیش لیمن کروزان آوردن کم و کروزان چون آوردن کرد و عمل راستیا ای سلمینه که او پار زوری اصل الله حزب مثلا فلان مسئولی حزبی لسر ارشی سرشانی خوی لسر بودجه تایبتی خوی فلان شونی نوجان کرده فلان میری فلان بنمالو فلان خیزان و فلان حزب خرجی خوان کارانی یا فلان اتریان امیکر این پاره لشوی نه کرکاری کردو و کرکاری نکردو این لشوی دنیا بوا حزب لحكومه دوله منتربه يا سال هريمي كلوسانا حزب لحكومه دوله منتره بارتي ويشيتي زور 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 قاسا كان يعني لقاسي وزاره الدلاي برتره اي اما اما يا باركه يعني بو بروجي خسرنا كراوا دياري جنيه بروجي اساي بو جنيه بلام لولا شوا ديان ملياردير لنا حزب بن مالو لحاشي مسؤول كان التوقيون ای او پارک اوه قابل چی شوی؟ باش باز بو شفافیت پیشتر یعنی انجمنی هر مینو تو غاز نمای را بردو دامزره باز است بونو من و ابر یار بو واسه اند که مانگانا دهاتی نو بلاک کنی است لم سالت تنا مانگی یک دو سه دیلو اید راپورتی بلاک تو مان کانی تری شر نی هیچ اشتگ نه ته دیل بار شفافیت بلاین دوای او کارا کرنی او انجمنی هر مینو تو غاز که دوباره کار کرے او انجمنی هر مینو تو غاز براستی زور خراب یان کو کوتم جاران پنج کس بو پنج زکه دوانیان پارتی بو دوانیان گورام دوانیان نشیتی بو چان گورام بو سکریان به حوت بله چواری پارتیا بوله بروی رئیسی انجمنی وزیران لهد لا به لهد بریارکا او لا ودو دن حساب کری و دو نشیتی یک گوران است پارتی بعملی چونی بیه آوا سیاستی نو تبع بر روا و انجمن کش نه نهش کوی بتوه پارتی با عمدی نهش کوی بتوه تا پلمان او همواری بونه کردن طبعا پروژه یا سکب حکومت نردبوی و کوتی شم لکوتای کانی مانی شش ابو پلمان چن پلمان تاریک نبی کقسیان لسر کرد هم لجنه تای بدمن لجنه وزده و سامان سروش تکن هم کوی پلمانو یعنی اوانی که دنیان پیدا و حالبتا و دسته سروکاتیش براسی زور بدلی حکومت بخیرایتی هم پران بوی اما بو او درست نبوه اساسا شفافیت برجسته که اما عقدی نوتیه کن به حساب تطویری شد گناه تی کنه کن چقدر صلاحت کنیم بپی یا سه جمعه بیست و دوی سال 2000 حد دیاری کرده با هیچ جوریک
پەیوەندیدار نیە بۆ ئەوی کە یعنی ئەساساً بۆ ئەوە دروست بێتن یاخود ئەم گۆڕانکاریان ئێستا بۆ ئەوە کرد بێ بۆی شەفافیت بێنەدی نەخێر ئەم گۆڕانکاریان بۆیە کرد بۆی بەیاساش پارتی بکەن بە بڕیاربەدەستی یەکەم لە ناو پرۆسەی نەوتە سوپاس دەکەم کەکتۆر ئەگەر شتێک کتێبێت لەسەر داتاکان ئەم داتایانەوە سبارەت بە داهاتی نەوتیش ئێستا بازەوەکێت تەناوەندە بەسە کە بڵێن ئیدعای شەفافیت کردن لە سەدا ٤٢ بۆ حکومەتە و سەدا ٥٨ بۆ نمونە بۆ کۆمپانیایەکانە ئەوەندە بەسە شەفافیت لە نەوت ئەو بەس ڕاگەیاندنی ئەم ژمارێ کاک حەکیمیان خۆی دەڵێت هەست قسەمان زۆر زۆر لەسەر داتا کردووە سەر داهات لەسەر خەرجی لەسەر ئەو ڕقەمانەش ئەسڵەن ئەوەی کە دیلۆت بڵاوی کاتەوە خۆی هەر ئەوە نێ ڕقم بڵاوکەیتەوە ئایا ئەو ڕقەمان تا چەند ڕاستن بەڵێ ئەمە نوقتەی یەکەم نوقتەی دووهەم ئایا ئەوانە کێن کە موختەسن شیکاری بۆ ئەم ڕقەمانە ئەکەن چونکە بەڕاستی ئەو شیکاری ئەرقامی نەوت و ئەو مەوازیعانە شیکارەیەکی ئاسان نییە بۆی کە بچانی چۆن لێکدانەوەی بۆ بکرێ ئەوەی کە ئختیارێک کە لە بەردەمی حکومەتی هەرێمی کوردستان و ئەم دەسەڵاتە هەبێ ئختیاری چاکسازیە ئەوەیە کە هاوڵەتان چی تر ئەوە بارگرانیان توش نەبێت چونکە بەڕاستی ئێستا لە هەرێمی کوردستانە دۆخی دروست بۆ خەڵک بێئومێد بۆ لە حیزب بێئومێد بۆ لە سیاسی بێئومێد بۆ لە دەسەڵات چونکە هەستەکەن ئەوان لە دۆڵێک و ئەمان لە دۆڵێ هەستەکەن پشت و پەنان نییە زۆر گرنگە بەڕاستی ئەم دیوارانە بڕوخێنرێت یعنی ئایا بەڕاستی حکومەت دیواری چی بڕوخێنرێ دیواری ئەو بێ متمانەیە دیواری ئەم ڕقی کە لە نێوانە هەیە یعنی کارەساتە ئێستا هەموو دەسەڵات هەموو مهامەکە ئەوە بێ ئەگەر بێت و موچە لە کاتی خۆیان دابەش کات ئیتر وا بزانێ زۆرترین شتی کردووە لە کاتێکا ڕێگاوبانەکانمان هی ئەوە نییە کە توێژینەوەی کراوە کوردێک کردوێتی لە یەکێک لە زانکۆکانی ئەمریکا باشە شەقامەکانی هەرێمی کوردستان لە پۆلێنکردنە کە شەقامی زۆر باشەیە زەقامی باشەیە شەقامی مامناوەندەیە شەقامی خراپترین جۆری شەقامەکانە باز لە چەند شەقامێک ناکرێت کە لە زۆنی ئەو لا ئەکرێ باشە کە لە کاتێک ئیحراجیە بۆ زۆنی ئەم لا دروست بووە بەڵام ئەوە کە گرنگە ئێستا سەردەمی ئەوە نەماوە خەڵک چاوکراوەیە خەڵک دنیای دەرەوە ئەبینێ تەنانە خەڵک سەفەرەکە وڵاتان نەبینێ بەڵام تەمەنا ئەکەم ئەو بەپرسانانی کە سەفەرەکەن وڵاتان نەبین هیچ نەبێ بەلانی کەمە پرسیاری لە خۆیان کەن ئایا ئەوانە خۆ ساڵ و دو ساڵێک نین هاتم لەسەر حکم سی ساڵە حکمڕانی ئەم هەرێمە ئەکەن سی ساڵە حکمڕانی ئەمریکەن ناکرێ ئێستش ئێمە خەڵک کێشەی سوتەمەنی هەبێ ناکرێ ئێستش خەڵک کێشەی ئاوی پاکی هەبێ ناکرێ ئێستش ئێمە چەندین ساڵە مژدەی ئەوە بنکاربا کرێ ٢٤ کاتژمێری ئەمە لەکوێ وڵاتێکە لەکوێ چ وڵاتێکە هەیە کە داهاتی نەوتی بەجۆرە بێ ناکرێ ئێستش مژدەی ئەوە بن بڵێن ئیشەڵا ئەم هەفتەیە فلان وەزارەت و فلان وەزارەت و فلان وەزارەت کارەبان موچان پێدرێ ناکرێ هێشتا ئێمە خەمی ئەوەمان بێ بڵێن مشورێگە خۆین لە ئەوانی دانەمەزراون لە زانکۆکان لە یەکەم و لە دووهەم و تا دێمەکانی زانکۆکان بێنە سەرجادە ئەمە پێی ناوترێ ئەو حکومڕانی کە معنایەکی خزمەتگوزاری و خزمەتکردنی خەڵکی هەیە خەڵک ئێستا بەڕاستی لە هەرێمی کوردستانە تەبەقات دروست بووە لە هەج وڵاتێکە چینی وەسەد کەمی کرد کارەساتی کۆمەڵایەتی ڕوایە ئەمنێتی ئەو وڵاتە ئەکەوێتە مەترسیەوە بەدەستۆ نییە یعنی شتێک بێکاری هەژاری ئەزانی چێکارگرفتەکە لە چیایە گرفتەکە لە چیایە من بە سەراحەت لە ماوەی ڕابردەکە چەند بەرپرسێکە زۆر بەڕاشکاوی ئەوم پێوتون کە ئەم پارانە لەکوێت ئەم پرۆژە ڤێلای ملیۆن دۆلاری ئەفرۆشرێت بەکێ ئەفرۆشرێت بەڵێ بێکێ لە بەرپرسەکان قسەیەکی بەڕاستی زۆر حەقیانەتی کە با لێرەوە بە ئاشکرا بیڵم وتی کاکە بازرگان هەبوو پرۆژەمان ناوەتێ بە پاک و تەمیزی بڕۆ ئەم پرۆژە بکە وتی هاتوێت لە پشتەوە بەرتیلی یاوە بە بەرپرسی حیزبی ئەو ئەمانە خۆیان ناگرن چونکە ئەزان ئیشەکان لەبەر ناڕوە چینێک ئاوا دروست بووە چینێکی بازرگان لەگەڵیشمان لەگەڵ ڕێزیشمان چینێکی بازرگانی بە ئینسافی نیشتیمانی کە کارەکە و خزمەتەکە و هەوڵات یارمەتی خەڵکیشەیە بەڵام بەڕاستی حیزب دەستی گردو بەسەر هەم جومگەکانە بە جۆرێک وای کردووە ئەو پارەی لەڕێی حیزبەوە ئەگەر دیقەت بێت لەڕێی حیزبەوە کە لە حکومەت ئەدەزرێت و لەڕێی حیزبەوە و بەرهێنانی سیاسی پێ ئەکرێ بۆ خۆیان چینێکی زۆر دەوڵەمەنی دروست کردووە چینی هەژاریش هەمیشە بەرەو خوار ئەچێت چینی وەسەدمان زۆر زۆر کەمە بێت چینی وەسەدمان کە کەم بوویەوە بەڕاستی
او قیران مرویک دروسه به کیسه هه او نه عدالتیا دروسه به کیسه هه او خلق هاواریتی بدسی تو بسری او مکه یم مقارنه کی به بغاو به بصره او به ولاتانه کاک لوی شری طائفیه شری مذهبیه کاک لوی له 2003 کاک لوی یعنی زور مشاکل هه عراق گرو کرا ول سر او کی استقرار دی سیاسی او اقتصادی نه به یم او درفتی کی له هریم کورسان پیدراوا هرگز که قد شاوره نکرده و که هریم کردند خویش را بخوان فروشده نود بفروشته و ولاتان بیاد دنگ می‌کند. جورتین فرصت پیدا کرده. باشه بازند دوی او پاری که لعراق هاتو بشه یک پروژه با او کرد دوی او. سروی 100 میلیارد دلار پاره هاتو. حالا من دوی پروژه کن نوستن بلین هپیشینه کن و خدمت گذاری دوی. واز لپیشینه کن. سر بخوب می‌کند. زورک لو پروژه ناکرد. با معاملیک با صفقه کی بازرگانی لگل و بره نرکانه. یعنی اگر دو دقت به بودی 840 میلیارد. دینار لکوی 46 لکوی 49 تریلیون خرج کرده با پروژه. ای که وقت خو هر او پاره بشه شکامی کی صابیستی لاله. ای او شکامانی تلکیو کرده او. ای او پروژه این تلکیو کرده. آم با صفقی بازرگانیه. ای جناب اوی که حکمت خوی راست خو. بشه کن بلند زیبی کی گرم به های پیدن. خوی بشه اما بشه کی پروژه کرده. پروژه که من دونه زیبی گرم به کت. دونه با صفقه دونه با صفقه چون مت پروژه با پروژه های لسلمانیه. باشه. بنایو بینی کاکا. برو لبرزایکانی سلیمانی زویه فروشه. اگر یاسای و برهنان هب یاسای و برهنان همش تکی بویج لعکاته و اما زویه کته، اما برشی صوزای کته، اما حتی نرخی فروش نکت، آبی لمسق لم آستی پر نکت. بلام او هاتو زویه کی پیدرا و زویه که افروشت. زویه افروشه، زویه هولاتیان. شرکای لهریم کردوسانه برو عرضه افراز کات. دوای افروشت و بنوسینگ کات. ایسیج ماو، بلام کاملا خلقی فقیر اجرن لگل رزما. کمان دل نیام تصفح حسابات یعنی گفتم سرگور کنی نگه بالام سرگور کن ایستش بر دوام من لفروشتنی زوی لناو پروژه کنی یعنی بوی اما کپی الان چی خالق کی زور برگی نامشروع دولمان بوا خالق کی زورش که ب ب بشوی که حلالی هر برو اجاری رو آو دخن عدالتی که در زور داخل نیست باست کم دکتر کات ما کم دخول که با جناب دخول کیش با دکتر سبارت با ویک اگر معایم حکمت درج بکری تو بانم را لمانیان زوا دتوانت شفافیت به روبرو بنوی گندالی بید باش کردنی خدمت گزاری زیاد دتوانی بیکات بون نصالک تمانی درج بکرد نه خیلی باید جوری نتوانی بیکام بر رای منو اما یعنی واضحه درکود قلو ما و زوری راب دوانی توانی بیکا بر اصیل ما و کمشی کما و ک ام تمانی ام بود درج کنوا و هر پیوی سیج نکه یعنی نه به هیچ جوری نه به پلمان چه تجربه بری آمریکا و همیشه اندروس کرد و باشایی یاسایی دروسه بی یعنی باشه ایوا چهار ساله بو بیتانه اونا که تو کمیسیون چاکن یا ساکه چاکن دستور بنوس نوا یعنی بو ایلا ابید لو کاتانی که تمنکی برای کوتایی اروا امشتانه که همویش پیوندی دارن با چهار نوسی خلق و میلتک و دستور و امبابتانه تو بیلم کاتی کوتایی این خوتا بویا هم تمناکم ام کابینه روز زودتر کوتاهی بیاب و هم ختمانیم پلمانش پیش روز زودتر کوتاهی بیاب چون براسی درکو پلمان و حکومت هت پروژه اسای هر یاسای یعنی جا چه پلمان خوی دریکه چه حکومت نرد بیتی ابیبلین والله انشالله هر دستگاهی نکه دعای اوی پیشوی باشتر بوده نخیر اما کابینه چیزوش کس خورد و به هیچ جورک اصلا آماده نیه. برواتا بردم پلمانی کردوسانه و یعنی غروری کابینه که غروری سروش حکومت خوی زور لو بگورت رزانه برواتا بردم پلمانه لپرسین و نگلاب کریه و بشه که زور لپلمان تارکانش ببروای من خویان لو آستان نبین نوا که امان صحبی سیقه لم حکومت فاشله شکس خواردو بکن کل راستیا تنها ام قصه هاکم پیویسته ناوی ام کابینه بنرید انجمنی پرستنی بر جواندی کمپانیا و بلمالو خزانه سیاسکانی هریمی کردوسان باش سپاس دکم دکتور اگر شتیکت مایی با کردی در سر دهات و خرجی که سپاس دکم والا اوی مسئله تشکرنوی تمانی پرلمان و امکبتا من پیم وای راست ربطی هی با دوخی که العراق گذرت و زایدن دوخی سیاسی هنده حزب دوخی حزبی هنده لان که لهریمی کردوسان امانا کاریگری هی بلام اما اگر من مسجه بگینی با ولاتان که اما ناوچه یکی جاوازین ناوچه یکی امری واقع درستی کرده بین ناوچه یکی جاواز در دموکراسی و لروی حل بشادن در بین براسی اما خو من ابی اوانی که دسالات من پاریان لشده سایو خویان به حکمرانی که سرکوتو زن هرگز او فرصت بخویان نین که چون که گمانه که حل بشادنی کردوسان حتی او که 2025 نکرد بله سپاس دارم سپاس بله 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 سپا
سپاس بۆ بینەرانی بەڕێز، سپاس بۆ ئەوکارانم، تا برنامەیەکی دیکە خواتان لەگەڵ.